بغمبري الله صلى الله عليه وسلم قال من سلك طريقاً يلتمس فيه علماً سهل الله له به طريقاً إلى الجنة هكسك كسك رقاي زانست بقرية خوار رقاي تشون بحشتي بو آسانكا كواتا أو زانستي اما امانة كجختي لسر و باسم ربك الذي خلق أويكا مؤدي إلى الجنة ئەمان گەێنێتەوە بەهشت، ئەو زانستە ئێمە لەگەڵ یاننی دابراااو بێ لە خواترسی، دابرا و بێ لەەوەحی، چونکە ئەوەچەکی کۆمەڵکوشت بەر هەەم دەهێنێ، ئەوە قەڵچەە وجیاس جنۆسایدی مرڤەکانەکە مرۆڤ قڕەکە، ئەوە ئەنفال و کییمیابارانی کورد بیر کووردە بریندارەکان نەهێنێتەوە. ئەو مەتررسە گەورەیە کە ئێستا لە نێوان اوکرانیا و رووسیا جیهان لی ئەتررسێ کە بمبی ئەتۆم و ئەو هەموو چەکە کۆمەڵکوژیانەی بەررهەم هێناوە کە ترسیخوایان لە دڵ نیە و چاوچنۆکی و تەمابازی بۆ داگیرکاری خێوبێری وڵاتان ئامانجی هەر لە پێشی ئەوانە